سڵاو هاوڕێیانی خۆشەویست ئیمڕۆ دانمارکیکی تایبەت دروست دەکەین دانمارکیکی سپیناخی سەوز نەرم و جوان و زۆر خۆش سەرەتا یەک کاشە ئاوی ئەسپەناج دەخەینە ناو قاپێک یەک کاشە چای خوەری شەکەر زیاد دەکەین پاشان خەمیرمایەک دەخەینە ناوی دە خولەک وازی لێ دەهێنین تا چالاک بێت. پاشان هێلکە و ڕۆن و فانیل زیاد دەکەین باش تێکەڵی دەکەین ئارد و baking powder بە هێواشی زیاد دەکەین تا خەمیرێکی نەرم و باش دروست بێت. دە خولەک مەچی دەدەین، پاشان دەهێڵین یەک تا دوو کاتژمێر پشوویە بدات تا قەبارەکەی دوو ئەندازە بێت. لە نێواندا کرێمی شیرینی دروست دەکەین، ئارد کەمێک تەف دەدەین، پاشان ئاو و شەکر زیاد دەکەین تا قەڵەو بێت. لە کۆتاییدا گوڵاب و فانیل زیاد دەکەین. دەهێڵین سارد بێت. دوای پشووی خەمیر دەڕۆڵێنین چین چین دەکەین دەیپێژین. دانمارکیکی سەوز و نەرم و زۆر خۆش و ڕژیمیە. ئەگەر خۆشتان ویست لایک و subscribe لەبیر مەکەن هاوڕێیان.